لێرەکانی هەفتەی حوتەمی خولی پلەیەکی کوردستان بۆ تۆپی پێ یانەی کۆیا میوانداری ئاکرێ کرد. هەرزوو یانەی کۆیا گورزی خۆی وەشاند و لە خولەکی شەش عەبدوڵڵا کەیفی بە لێدانی سەر گۆڵ یەکەمی بۆ کۆیا تۆمار کرد. دواتر ناوبژوانی یاریەکە فیکەی لێدانی سزای بۆ کۆیا لێدا و جان ئیمانوئل ئیڤا لێدانە سزاکەی لەدەستدا و گۆڵ پارێزی ئاکرێ دووری خستەوە. لانیوەی دووەم یاریەکە کەمترین دەرفەتی گۆڵ بۆ هەردووانە ڕەخسا لە خولەکی 73 عەبدوڵڵا کەیفی جارێکی تر گەڕایەوە و بە لێدانێکی بەهێز لە دەرەوەی هێڵی سزا گۆڵێکی جوانی تۆمار کرد و گۆڵی دووەمی خۆی و کۆیەی لە یاریەکە نووسیەوە. ئاکرێ خەریک بوو لە ڕێگام لێدانە ڕاستە خۆیە جیاوازیەکە کەم کاتەوە، بەڵام بەخە دیاوەری نەبوو. یاریەکە بە دوو گۆڵی پاک بە سوودی کۆیە بە کۆتە هات. پیرۆزبای لە کۆیە دەکەم، بەڕاستی یاریەکی جوان کرد، کۆیەش منافسی نایاب دەکات و یانەکی بەهێزە و ئێمە داوەڵا ئێمە گەشتنی گۆڵی کۆیە بەس ناتوانی موافق نەبووین، ماجمانکان ئەوروکە موافق نەبوون. ئینشاڵا گەمی داات و ئینشاڵا سەر دەکەین و پیر دووبارە پیرۆز بای لە کوێی دەکەین و مستەهالی فەوز بوون. پاس بۆ خوا دیانی زۆر زۆر دڵخۆشم کەوا سەرکەوتنمان بەدەستێنا و توانیمان یارەکە بەرینەوە. ئەم سەرکەوتە ژوامان لێ دەکا سەرکەوین بۆ خۆلی ممتاز زیاتر خۆمان ماندوو بکەین لە یاریەکانی داهاتوو بۆ ئیسێ خاڵی یاریەکان ترش بەدەست بێن و سەرکەین بۆ ممتاز ئینشاءاللە. یانەی کۆیە کۆی خاڵەکانی بۆ 13 خاڵ بەرز کردەوە و بەتەنها لە خانەی دووەمدایە ئاکرێش بە 8 خاڵ لە ناوەڕاستی ڕیزبەندیدایە. یانەی کۆیا بە دووەم سەرکەوتن لە نێو یاریگاکەی خۆی و بە پاڵپشتی هاندەرەکەی توانی هەنگاوێکی باش بۆ پلەکانی پێشەوە بنێت و زیاتر لە خولی نایاب نزیک بێتەوە. حوسێن محەممەد کەناڵی پێڵ کۆیە.